لەو بابەتانەی کە پەیوەندی بە سەلامەت و تەندروستی ئێمەوە هەیە ئەوەیە کە چۆن پارێزگاری لە دەم و دانمان بکەین و چۆن فڵچەی دان شتن و هەروەها هەویری دان هەڵبژێرین بۆ ئەوەی کە هیچ زیانێک بە دانەکانمان نەگەینێت لە هەمان کاتا سەلامەتی و پاک و خاوێنیەکەی بپارێزێت. بابەتێکی زۆر زۆر گرنگە لەوانەیە ئەگەر کێشەتان هەبێت بۆ نمونە لە کاتی دانشتنا خوێن لە پوکتان دێت ئەم بابەتانە بەلاتانەوە جێی پرسیار بووبێت کە کاتە چۆن ئەمانە هەڵبژێرم ئەم بابەتە بۆتان دەرەکەوێت کە هەڵبژاردنەکەتان بە چ شێوەیەک بێت هەر بۆیە لەگەڵمان بمێنەوە چون ئەمانەوێت بە میواندارتی بەڕێز دکتۆر پاڤەند سلێمان پزیشکی دەمودان لەسەر ئەم بابەتە ئەمڕۆ گفتوگۆیەکی چڕ و پڕ بکەین. دکتۆر پاڤەند زۆر زۆر بەخێر بێیت سپاس بۆ ئامادەبوونت. بەیانی باش دکتۆر. بەیانیەوە زۆر باشتر بەخێر بێیت. بەیانی بینەرانتان باشتر هیوای کاتێکی خۆش زۆر بەخێر. ڕۆژی خۆش بۆ هەموو لایەک. زۆر سپاس بۆ بەڕێزت. دکتۆر هەر سەرەتا با لە هەڵبژاردنی فڵچەکانەوە دەست پێ بکەین. ئەزانین ئەوەی کە لە بازاڕا هەیە بۆ کەسانێک کە ئاسایی بن سێ جۆر فڵچەی نەرم و ناوەند و هەروەها زبر هەیە. ئەمانە چۆن هەر کەسێک هەڵیبژێرێت بە پێی دانی خۆی؟ پێش هەموو شتێک پێویستە هیچ هینێکی زانستی لە بەردەستمان نیە بڵێین کام فڵچەیە باشە و کامیان خراپە. ئەو بۆیە پزیشکانی دان زیاتر recommend ی ئەوەکەن کە فڵچەیەک بەکاربێنین کە نەرم بێ و پێویستە ئەو فڵچەیە کە بەکاریێنین ڕیشاڵی ددانە ڕیشاڵەکانی بە شێوەیەک بێ ڕێک بێ و هەمووی لە یەک ئاستا بێ نەوەک دانێ نزم بێ و بەرز بێ بۆی کە کاتێک لەسەر پوکی دان دایان پوکمان و ددانمان دایانین بە شێوازێک بێت هەمووی پاک کاتەوە و لە یەک ئاستا دکتۆر نەوەک ئەمە هەندێک شوێنمان بیچێ و هەنێک جار لە فڵچەی تەنانەت براندە بەناوبانگەکان ئەیبینین بە ئەنقەست کۆمەڵێک بەرزی و نزمی تێ ئەخەن. بۆ ئەو کەسانەی کە ڕاستکردنەوە ئەکەن بۆوانە زەرورە کە بۆ ئەوی bracket ی کە لەسەر دانەکان ئەو bracket انە بەر شوێنی ڕیشاڵی فڵچەکە نەکەوێ پێویستمان بۆ دەبێت لەو کاتانەیە تۆزێ نزم بێتەوە بەڵام بۆ فڵچەی ئاسایی recommend ی ئەوەکەین کە فڵچەیە بەکاربێنێ ئەو کەسە کە هەموو ڕیشاڵەکانی لەیەک ئاستا بێ بەرزی و نزمی نەبێ وە نوکی ڕیشاڵەکانی تیژ نەبێ بۆی عەزیەتی پوکی نەیا و بە شێوازێکی خڕ دروست کرابێ بۆیە پێویستە لە کۆت لە پشتی هەموو ئەو فڵچانەی کە ئێمە بەکاریێنین ئەو مەعلوماتانە بخوێنینەوە ئەو detail انە بزانین ئینجا بەکاری بێنین زۆر باش. لە خۆمانەوە نەچین لە مارکێتەکان بەداخەوە زۆر کەسە بینین لە مارکێتەکان فڵچە و مەعجون ئەکڕێ بەکاریێنێ پێویستە فڵچە و مەعجون کە ئەیکڕین تەندروستییان لە دەرمانخانەکان بکڕدرێ و بە شێوازێکی باش هەڵگیرابێ و quality control ی کردبێ کە هاتبێتە کوردستان بە تایبەتی نەک نەزانین لە کوێوە هاتووە فڵچەیە و چ quality یەکی هەیە. باشە من یەک تۆزە گەڕێمەوە بۆ سەرەتا بۆ مناڵی چونکە ئەمە بە بەشێکە لە تەمەنی ئێمە بێ بەردەوام ئێمە فڵچە و هەویری دان بەکاربێنین بۆی ددانەکانمان بە باشی بمێنێتەوە لە سەرەتاوە چەند گرنگە فڵچە و هەویری ددان کە ئێوە بەڕێزتان زیاتر شارەزایتان هەیە هی مناڵ تۆزێ جیاوازترە بە پێی تەمەنەکان جیاوازترە و هەویرەی مناڵ بەکاریێنێ گەورە مەکاری نایەنێ چکۆی مناڵ هەندێک مادەی تیا گەر قوتیشی بات کێشە و گرفتی بۆ دروست ناکات. چۆن گرنگی بەین بەوە فڵچە و مەعجونی ددان بە تایبەتی فڵچە لای مناڵ خۆشەویست کەین و بتوانێ ڕۆژانە و ژەمەکان دانی پێ بشۆن. جا من پێش ئەوەی جوابی ئەو پرسیارە بەمەوە پرسیارێک تر بۆ دەم و دانمان بشۆین؟ بەڵێ. بۆ گرنگە ئێمە دەم و دانمان بشۆین؟ پێش هەموو شتێک ئەگەر پێمان وایە تەنها دەم و دانمان ئەشۆین بۆ پاراستنی ددان و پوکمانە ئەوە غەڵەتێکی زۆر زۆر گەورەیە و پێویستە هەموو لایەک ئاگەداری کۆمەڵێک خاڵ بێ. کە تا ئێستا پێم وانییە باسێکی وا کرابێ و خەڵکی ئێمە زۆر ئاگەداری بێ. نەخۆشیەکانی دڵ، نەخۆشیەکانی جومگە، نەخۆشیەکانی بۆڕی خوێن بە عام، نەخۆشیەکانی مێشک، زۆربەی جار سەکتەی دڵ یان سەکتەی مێشک بەهۆی ناڕێکی oral hygiene ی ئەو کەسەوەیە، دەمی ئەو کەسەوەیە. لەبەرئەوەی نەیپاراستووە. بۆ؟ زۆر جار ئەبینین دکتۆرەکان یاخود ڤیتامین سی یان دی three کە بەکاریێنین لە دەما ئەتوێتەوە. بۆ؟ لەبەرئەوەی لە دەما بە خێراتر ئەچێتە ناو سوڕی خوێنەوە و خێراتر ڤیتامین بۆ هەموو لەش بڵاوە بێتەوە. ئەی ئەگەر ئەم ڤیتامینە ئێمە بیکەین بە بەکتریایەک کە لە دەمایە زووتر ناچێ بۆ هەموو شوێنێک، زووتر ناگا بە دڵ، زووتر ناگا بە مێشک، ئەی بە لوولەکانی خوێنا ناڕوا؟ هەر شتێک، هەر میکرۆبێک، جگە لە بەکتریا، هەر میکرۆبێک کە ئەچێتە ناو خوێنەوە، ئەمەش دیارە دوای ئەو step انەی کە بەرگری لەشی مرۆڤ نەیتوانی دیفاع لە خۆی بکا کە چووە ناو لوولەکانی خوێنەوە، لە ناو لوولەکانی خوێن clot دروست دەکا واتە جیران ڕووەیە کە ئەو جیرانە بێتە هۆی سەکتەی مێشک یان دڵ. کەواتە ئێمە نابێت تەنها لەبەر کلۆربوونی ددانەکانمان گرنگی بە ددان بدەین، لەبەر تەندروستی عامی لەشی خۆمان ئەبێ گرنگی بە ددان بدەین. لایەنێکی دەروونیشیمان هەیە. بۆ ئەبێ لەبەر ددان نەشۆردن کاریگەری لەسەر quality of life هەبێ. ئەو کەسە ناچارە دەمی بشارێتەوە کاتێ پێئەکەنێ یان قسە نەکا لەبەر بۆنی دەمی تووشی هینێکە بێ کە ناچارە لە کۆمەڵگا دوور بکەوێتەوە کەسە. بۆیە ئەبێ ئێمە بزانین تەنها لەبەر کلۆربوونی دانەکان گرنگی بە ددان نایەن، بەڵکو لەبەر پاراستنی تەواوی تەندروستی لەشمان، لەبەر پاراستنی تەندروستی گشتی لەشمان، بە تایبەتی بۆ نەخۆشی شەکرە. من لێرەوە بە بینەرانمان ئەڵێین ئەوانەی کە نەخۆشی شەکرەیان هەیە یان ئەیانەوێت ڕێگری لێ بکەن ئەبێت گرنگیەکی تەواو بە دەم و ددانیان بدەن، چونکە وەک خۆم وەکو دکتۆرەکانی هاوڕێشم ئامادە نین ئیش بۆ کەسێ بکەین کە نەخۆشی شەکرەی هەیە، لەبەرئەوەی ئەو کەسە هەر تەنانەت شوێنی دەرزیش کە بەنجی ئەکەین چاک نابێتەوە ئەگەر شەکرەکەی کۆنترۆڵ نەبێت، ئەمەش وا ئەکا ئیشەکەمان لێ قوڕستر کا، بۆیە داوا لە هەموو کوردێک ئەکەم کە ئەوانەی کە گرنگی بە خۆیان هەیە زیاتر گرنگی بە دەم و ددانتان دەن بۆ پاراستنی گیانتان بۆ پاراستنی تەندروستی گشتیتان. ددان زۆر زۆر گرنگە ئێمە لەوانەیە تەنها بە هینێک ببینین بەڵام کێشەکانی گەدەش کێشەکانی گەدەش زۆربەی کات بەهۆی دەم و ددانەوەیە لەبەرئەوەی تۆ کە ددانت هەیە ئەیجویت ئەو ئەرکە قوڕسەی سەر گەدە کەمەکەیتەوە بەڵام کە نەجووری تۆ ددانت نەبێت ئەو کاتە کاریگەری لەسەر گەدەتە بێ و گەدەت ناتوانێت بە باشترین شێوە ئیشکە خاڵێکی تر هەیە کە ددان بۆ گرینگە بۆ ئەبێ بیپارێزین یەک لەبەر ئەو ڕووخساری کە دەرەکەوێ لێومان چەنەگەمان شەویلگەمان ئەو ڕوومەتانەی کە هەمانە ئەوانەی کە دەرکەوتنن لە سەر ڕوخساری ئێمە کە زۆر جار پیرەکانە بینین دەمیان بەم شێوەی لێ هاتۆتەوە ئەمە لەبەرەوەی ددانی نییە کەواتە ئەبێ لەبەر کۆمەڵە خاڵی تر جگە لە کلۆری گرنگی بە ددانمان دەین بۆ گرنگە ددانت بشۆیت کە تۆ ئەم خاڵانەت زانی ئینجا چۆن ئەیشۆیت ئەمە لە ئەوە گرنگترە نەک هەر شۆردن نییە کە ئێمە فڵچە و مەعجون کە ئێوە باستان کرد بێینەوە سەر پرسیارەکەی جەنابت. کە ئەمەنە گرنگ بێ بۆ هەموو تەواوی ئەندامەکانی جەستەمان کەواتە پرسیارەکەی منیش ئەوەیە کە چۆن لە مناڵیەوە فێری ئەمە بکرێین کە بتوانین لە قۆناغەکانی تری تەمەنمانا بڵێین نەمان شۆرد بۆیە ئاوامان لێ هات. بالضبط پێش هەموو شتێک بۆ مناڵ کە لە شەش مانگیەوە ددانەکانی دەست پێکرد ددانی مناڵ 20 ددانە و بە قۆناغی جیا جیا تا نزیکی دوو ساڵی دەوری دوو ساڵی هەموو دانە 20 ئەو 20 دانە دەرەکەوێت پێویستە لەو تەمەنە ددانەکان بپارێزرێن ئێمە کێشەی ئەومان هەیە لە کلینیکەکانمان لە نەخۆشخانەکان نەخۆشیەت ئەڵێ ئەمەوێت ددانە دەرکەم تکایە خۆمان با بپارێزین لە دەرهێنانی ددان، دەرهێنانی ددان بە گەورە و بە مناڵەوە کۆتا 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 قۆناغە نابێ ئێمە هەر ڕەشاییەکێک بچووکمان بینی لەسەر ددانمان ئازارێکی بچووکمان هەبوو پەنا بەرین بەرەو کێشان ئەمە تووشی کێشەی گەورەمانەکە لە کلینیکەکەمان بەداخەوە هیوادارم کێشان لە هینی هەموو کەسێکا بچێتە ئاخیر step ئاخیر حەل کە خۆی حەل نییە کێشان ڕاستی بەڵام کە هیچ حەلێک نەما ئەجا پەنا بۆ بێن و دوای ئەوەش پێویستە ڕێک چاک بکرێت سەبارەت بە مناڵ پێویستە سەرەتا فڵچە هەیە ئەخرێتە پەنجەی دایکەوە چونکە مناڵ خۆی ناتوانێت بەکاری بێنێ ئەو فڵچانە پەیدا بکرێت لە سەیدەلەکان هەیە بیخاتە پەنجەی خۆیەوە دایکی بۆ مناڵەکە بەکاری بێنێ زۆربەی مەعجونی مناڵانیش شکور کە قوتیشی با کێشەیەکی وای بۆ دروست ناکا وا دروست کراون بەڵام پێویستە لە خۆمانەوە نەچین چونکە بازاری ئێمە پڕە لە مەعجون پڕە لە شتی نا quality پێویستە recommend بکرێ و کەسە کە چی بەکار بێنێ. دکتۆر کۆمەڵێک ئەبێ تایبەتمەندی هەبێت هەویری دانی مناڵ ئەو تایبەتمەندیانە چییە؟ گرنگترین شت فلۆرایدە تامی خۆش چونکە مناڵ کە تامی خۆش نەبێت ناتوانێت بەکاری بێنێ زایدەن کە قوتیشی باتەوە ژەهراوی نەبێت و شتێک ئیزافە کرابێت کە ئەو مناڵە مرتاح بێ حەزکا خۆی دانی بشوە ئێستا شتی تر تازە هاتووە بەڵام لە بازارەکان ئێمە کەمترە ئەتوانێ دانەکانی ڕەنگ کات ئەو کاتە مناڵ وەکو یارییەک ڕەنگی سەر ددانەکانی لابە ئەو بەکتریایە کە لەسەر دەم هەیە ڕەنگیەکە و مناڵەکە بەکتریاکان لابە و بێ بەیاریەک بۆ مناڵەکە کەم قۆناغانەمان تێپەڕان فڵچەمان بەکارێن ناو دانمان شت بۆ مناڵی و باشە شتێک هەیە بۆ پاراستنی مناڵ خۆ ئێمە سێ ڕێگامان هەیە بۆ پاراستن یەک خۆپارێزی بۆ مانایی تۆ تووشی ئازارەکە نەبووی خۆتە پارێزی نەفەرێک، مناڵێک ددانەکانی کێشەی نییە، تازە ددانە هەمیشەیەکانی هاتوون، نەکەوتوونەتە قۆناغێکەوە کە بکەوێتە occlusion ەوە، بتوانێت زەختی بخاتە سەر. ئەو ددانانە ئێمە بە fissure sealant چاکی ئەکەین، fissure بەکارنین، sealant، ئەو sealant ە چونکە چاڵی چۆڵی زۆرە، ددانە کە تازە هاتوون، ددانە هەمیشەیەکانی، بەتایبەتی ئەوانەی دواوە، خرێکان تازە هاتوون، پێویستە ئەو چاڵی چۆڵیە زۆری کە لەسەر ئەو ددانە هەیە کەمی بکەینەوە. داوا لە دایک و باوکان ئەکەم مناڵەکانیان لای دکتۆرەکان بە دوو چارەسەر خۆیان بپارێزن یەک fluoride fluoride application هەیە پێم وایە فلۆراید ناوێک نییە کەس نەزانێت چییە فلۆراید دەتوانین بە بخێنە سەر ددانی ددانی مناڵەکە کەواکە پاراستنێکی زۆر باشی بات وە sealant یش بۆ نەهێشتنی ئەو هەموو چاڵ و چۆڵیە بۆ ددانە هەمیشەیەکان کە تازە لە دەستپێکی دەرکەوتنیاندان وا کە لەستا 70 بۆ هەشتای بیپارێزێ چونکە زۆر گوناحە مناڵێک لە شەش ساڵیە دانێکی خڕەی هاتووە ناگەتە دوان ساڵی و دانی کلۆر بووە ئێمە بێ هیچ حەلێکی نەماوە کێشان نەبێ ئەو کاتە ئەو کەسە لە مناڵیەوە لە دوان ساڵی و بێ ددان ئەبێ کێشەی بێ ددانی چییە؟ کێشەی بێ ددانی نەخواردن نییە تۆ یەک ددان لە ئارچێکە یەک ددان لا ببەین کێشەی گەورەمان بۆ دروست دەبێت کێشە گەورەکان چین؟ یەک ددانەکانی تەنیشتی خوارە بن یانی گەورەترین کێشە ددانەکانی تەنیشت خۆیەتی کە خوارە بن ئێسکی ژێر ئەو ددانە کە ئەو دانەی لێ بووە دائەخورێت ددانی سەرەوە کە لە باسی دانی خوارەوە بکەین دانی بەرامبەری کە لە ئارچەکەی سەرەوە یان لە خوارەوە ئەبێ دێتە دەرەوە چونکە ئەو زەختە نەماوە لەسەر ڕووی ددانەکە بۆیە ددانەکە کە نەما ئەو دانیان دێتە خوارەوە زیاتر باشە. ئەمە واتا بۆ هەموو ددان کێشە دروست دەبێت. یانی لە ئاستی دانەکانی تریا بەڵێ بەڵێ لە ئاستی دانەکانی تر کە ئەو شوێنەی ددانی لێ یەتە خوارەوە. زۆر باشە دکتۆر بۆی کە کاتەکەمان زیاتر سوودی لێ ببینین بچینە سەر ئەوەی کە ئەم فڵچانەی کە بە تایبەتی بتوانین تا توانین با لە سەیدەلەکان فڵچە و هەویر بەت هەویری ددان چونکە زۆر جارە بینین لە شوێنەکان لە بەر هەتا وایە لەوانەیە ئەمە تێک بچێ خۆتان بەڕێزتان زیاتر ئەم زانیاریتان هەیە لەسەر ئەو بابەتە. ئەو فڵچەی کە ئەیکڕین هەندێ فڵچە هەیە کۆمەڵە تایبەتمەندی هەیە بەدەر لەوەی کە ئێمە دانمانی پێشوین ڕۆژانە قەت بیرمان لەوە نەکردۆتەوە پشتی ئەم فڵچەیە پێویستە کە زمانمانی پێ پاک بکەینەوە چۆن بتوانین ئەم شێوازە بەکار بێنین بۆی هەم دەمودانمان و هەم زمانیشمان بە پاکژی بمێنێتەوە. زۆر باش سەبارەت بە شۆردنی دەم و ددان کە تۆ ددان تەشۆی و پوکش تەشۆی دیارە مە ڕێگای تایبەتی دوای باسیەکەین کە چۆن فڵچە بەکار بێنی کۆمەڵێک تەکنیک هەیە بەڵام ئەوەی کە ئێستا approve کراوە modified Bass technique ە کە بە باشترین ڕێگایە ئەتوانێ نەخۆش بەکاری بێنێ بێ ئەوەی زیان بگەیەنێ بە دەم و دانی چونکە فڵچە ئەگەر نەزانی چۆن بەکاریێنی زیانێکی گەورتر بە دان تێگەیەنی. دکتۆر ئەبێ چۆن بەکار بێت فڵچە؟ فڵچە Bass technique ئەڵێ 45 degree وەک لە ڤیدیۆکەیا دیارە 45 degree لەسەر ڕووی ددانەکەوە ئەیهێنین بۆرەو خوارەوە لە پوکی ددانەکەوە لە پوکەکەوە ئەیهێنین بەرەو ڕووی ددانەکە بەرەو خوارەوە لە ددانەکانی خوارەوەش بە عەکسەوە ئەیبەینەوە بەرەو سەرەوە پێویست ئەو فڵچەیە کە بەکارمان هێنا ئەمە پوکمان شوشت دانمان شوشت شوێنێکی گرنگمان بیت چوو وەک باسی کرد زمان چونکە زمانیش شوێنێکی گەورەیە بۆ کۆبوونەوەی بەکتریا بۆ بۆنی ناخۆشی ناودەم بۆیە نابێت زمانمان بچی ئەگەر پشتەکەشی ئەوەی نەبێت ئەو شوێنی کە تایبەت کە هەرتوانین بە بڕەشەکە خۆی یان فڵچەی تایبەتی هەیە توانی ئەو بەکاربێنین بۆ پاککردنەوەی زمان چونکە نابێت بە هیچ شێوەیەک پاککردنەوەی زمانمان باشە بیکرێت دکتۆر لەگەڵ کارێکی زۆر گەورەیە. ئامادەکردنی دڵیان تێکەڵ بوو لەوانەیە ئەو بۆیە تاقی بابەتەیە ئەم ناکەنەوە. ویستم ئەو بابەتە باس کەم هەر لەگەڵ دانانی ئەم بابەتە کە ئەمڕۆ گفتوگۆی لەسەر کرد هەندێ لە هاوڕێکانمان وتی من ناتوانم زمانم بشکۆم چونکە لە ڕاستەوخۆ هێڵنجەیەم یاخو دڵم پێی تێکەڵە یاخو بە شێوە لە شێوەکان تێکمەیان چی بکەن ئەو کەسانە کە بتوانن ڕابێن ئایا ڕایەن یان هەروا ئەو کێشەیان نەمێنێ؟ پرسیارێکی تریش هەیە نەک هەر ئەمەیان ڕاهاتن هەیە پرسیارێکی تریش هەیە خەڵکێک هەیە ئەڵێ دکتۆر من کە ددان مەشۆم خوێنی لێت بۆ تۆ ددانێک کە نەتشۆردووە بەکتریایەکی زۆر لەسەر ڕووی پوکت کۆبۆتەوە ئەو بەکتریانە واکەن پوکت تووشی نەخۆشی بێت وە زمانیشت بە هەمان شێوە کە بێیت و تۆ هەفتەیەک بەردەوام بی لەو procedure ە کە شۆردنێکی ئەکادیمیەن بیشۆی دڵنیابە خۆت ئەپارێزی لە هەموو هەم هێڵنجەکە کەمەبێتەوە ئەگەر زانیمان هێڵنجەکە هەر بەردەوامە و زۆرە با فڵچەکە زۆر نەباتە دیوی پشتی پشتی زمانەوە با دیوی پێشەوەی بشوە ئەتوانێ غەرغەرە بەکار بێنێ و کاتە بە غەرغەرەش ئەتوانێ غەرغەرەیەکی جوان بکات سوودێکی باشی لێ بینی بۆ ئەو زمانیشی. مادەی غەرغەرانە تایبەت کراوە بۆ بەڵێ. هەر کێشێک ئەبێ داوای چی بکا بۆ کێشێکی لەم جۆرە؟ بۆنخۆشی هەیە توان چونکە تایپی جیاوازی هەویری ددان هەیە بۆ هەر کێشەیەک ئێمە هەویرێکی ددانمان هەیە پێویستە دکتۆری ددان recommend ی ئەو ددانەکە هەستیاری ددان هەیە نەخۆشی پوک هەیە زۆر کەس بۆ بۆنی دەم هەم غەرغەرە هەم هەویری ددان بەکارێنێ خەڵکێکی زۆر بۆ سپیکردنەوە هەویری ددان بەکارێن زۆر کەس بۆ ڕاستکردنەوە زۆر کەس کە جگەرەکێشە هەویرێکی تایبەت بەخۆی هەیە ئیتر هەموو line ەکان جیاوازن پێویستە بە هەر کەسێک فڵچە و باش. مەعجونی تایبەت بە خۆی هەبێت. باسی هەویری دانت بەڵێ. کرد، هەویری دان بە قسەکەی جەنابت هەیە ماددەی پاککەرەوە یا سپیکەرەوەی تیا هەیە، بەڵێ. ئەمە من لە دەرمانخانەکان بیستوومە ئەڵێ ئەگەر مانگێک تەنانەت دوو مانگ بەکارهێنا لە دوای ئەوە بیوەستێنە هەویرێکی ئاسایی بەکاربهێنەرەوە دوو سێ مانگ دوای ئەوە هەمیسان سپیکەرەوەکە بەکاربهێنەرەوە چونکە مینای دانەکە لانەی لێبکاتەوە ئەمە تا چەند ڕاستە؟ ئەوانەی کە سپیکردنەوەن ئەوانیش بەپێی RDA ڕیزبەندی کراون کە ئایا حەدی زبری ئەو مادەی کە تێیدایە چەندە حەدی زبرەکەی دیاری دەکرێت بەپێی هەر مەعجونێک جۆرێکە بەڵام من خۆم مەعجونی ئەو سپیکردنەوەم هەیە کە جەنابت باسی دەکەی لە پاڵ ئەو مەعجونەیا دامناوە و هەویری ددانە کە ڕۆژانە بەکاری ئێنم هەفتەی جارێک بەو دان مەشۆ باشە تۆ ئەتوانی وای لێ بکەی هەویرەکە بەشی مدەیەکی زیاتر دەکات و پێویست ناکات تۆ ماوەی هەفتەیەک چونکە abrasive ەکەی ئەگەر ئاگات لێ نەبێت زۆر زۆر بێت تووشی ڕەنگێکی زیاتر دەکات زیانێکی زیاتر بە مینای دانەکە دەگەێنێت چونکە مەجموعەیەک هەیە بە تایبەتی ئەوەی کە خەڵوزی خەڵوز و ئەوانەی پێ ئەڵێن ئەمانە زۆر زۆر abrasive ن زبریان زۆر زۆرە بێ نەخۆش زۆر ئاگدار بێ لە بەکارهێنانی ئەمانەیە. کاتە باشترە هەفتەیەک بەکاری بهێنێ بوەستێت؟ بوەستێ ئەگەر ئەمە بکات باشترە خۆی ئێمە recommend ی ئەوە ئەکەین کە هەفتەی دوو جار بەکاری بێنێ نەک هەفتەیەک بە بەردەوامی هەفتەی دوو جار بەکاری بێنێ بە دواتر بوەستێتەوە لەو مابەینانەیە مەعجونێکی تر بەکار بێنێت. دکتۆر بچینە لای بابەتێکی تر بۆ پاکردنەوەی دانەکانمان کە ڕۆژانە ئێمە ژەمە خواردنەکانمان لە ماڵ بێ یان لە شوێنی کارمان بێ یان لە ناو بازاڕ بێ چیلکەی دان دوای نان خواردن لەگەڵ پەتی دان ئەمانە بەکارێنین زۆر کەس هەیە بەڵێ بەداخەوە ئەوانەی لەبەر دەسا نییە لە لای دارێکەوە سێ چیلکەیەک لێکاتەوە یان شتێکی کەی پلاستیک بەکارێنێ ئەم ڕێگایانە ڕێگای تەندروستن بۆ دان یاخود دەبێت چ ڕێگایەک بگرینە بەر؟ خۆی ئەگەر بمانەوێت بە تەواوەتی کۆنتڕۆڵی هەموو ئەوانە بکەین بە باشترین شێواز دامشۆین پێویستە یەکەم شت ئێمە مەعجون هەویری ددان زائیدەن فڵچە کە ئەمە chemical ی فڵچەکە mechanical ی بۆمانەکە و مەعجونەکە chemical ی بۆمانەکە واتە پێکەوە کە ڕووی دانەکانمان شۆش نێوانی دانەکان شتی تیامێنێ سێفسمان هەیە شتی تیامێنێ بۆی ئەو هینە لابین ئەو خواردانەی کە کەونە نێوانی دوو دانەکان floss ی ددان هەیە tip ی ددان هەیە تۆزێ دەزووی ددان هەیە تۆزێ باریک ئەستوورترە لەمەیە ئەبێ ئەمە بەکاربێنی چونکە زۆر ناسکە ئەو area مەهینی تیا نییە تۆ بیت عەزیەتی پوکە بێ ئەو پوکە کە دابەزێت دواتر دروست نابێتەوە تۆ بۆیە عەزیەتیت بە چیلکەیەکی ڕەق زۆر ڕەقە و چیلکەیە کە عەزیەتی ئەو پوکە ناسکەیە تو دوایی دروست نابێتەوە. سامەی بینین لە وێنەکانە شێوازی پەتە ئەمە شێوازی بەکارهێنانی خێتی ددانە یان دەزووی ددانە بەم شێوەیە تا سەرەوەی بین و پێویستە لە هەردوو پەنجەی بیئاڵێنین و هەموو کاتێک کە نێوانی دوو ددانمان گۆڕی شوێنی خێتەکەش بگۆڕین چونکە بۆی ئەو بەکتریایی کە لەو area یەدایە نەیبەینە ددانەکەی تەنیشتی پێویستە کە شوێنێکە بەکارێنا یەک خەتی تر بڕۆیت بگەڕێیتەوە واتە شوێنی پاک بۆ هەر نێوانی ددانێکی تازە باش بەکاری پەتی بێنین. جیاواز جیاوازیشمان هەیە هەیە ئەستوورترە بەڵێ بەڵێ. باریکترە ئەمە بەپێی دانەکان فەرقەکە؟ زۆر جار بەپێی ددانی نەفەر کەس هەیە ددانەکانی نەخۆش زۆر لێک دوورن بۆ ئەمانە نە پێویست ناکە هین بەکاربێنن فڵچەی نێوانی ددانەکان هەیە بێ و فڵچەی نێوانی ددانانە بەکاربێنن دەزووی ددان floss باش نییە بۆ کەسانە سوودی لێ نابینین ئەوانەی کە دوورن هەر لە سەیدەلەکان شوێن فڵچە هەیە فڵچەی نێوانی ددانەکان باش تایبەت بەوانەیە توان ئەوە بەکاربێن. باش دکتۆر بە کورتی ئاماژەیەک بۆ ئەوە کەیت لە ماڵەکانا لەبەرئەوەی عایلەکان بەیەکەوە لانەی لە یەک شوێنا فڵچەی دانەکانیان دابنێن ئەبینی لە پەرداخێکا ئەم فڵچانە بەر یەکەکەوێت لە توالێت لە حەمام لە شوێنەکا کە شێی هەیە ئەمانە هەڵئەگرن شێوازی دروستی هەڵگرتنی فڵچەی دان ئەبێت بە چ شێوەیەک وە چۆن دواتر کە هەویرەکەت لێکردەوە بیشۆری کەسی وا هەیە خاتە فاستەوە جاروبار ئەمە ئەبێت چۆناو چۆن بێ هەڵگرتنیان؟ ئەمە کێشەیەکی گەورەیە لەبەرئەوەی ئێستا من ئەیبینن لە مارکێتی ئێرەیە فڵچەکان سەرێکیان بۆ دروست کراوە ئەیخەنە ناو سەرەکەوە کەڤەرێکی هەیە. کیفەکەی سەر خۆی کە ئەیخەیتە سەریەوە ئەمە لەوانەیە لەو ڕووە کە باسێکەی هەمووی لە یەک پەرداخایە و بەریەکەکەوێ زۆر باش بێ کە نایەڵێ فڵچەکان بەریەکەون بەڵام شتێکی تر بار بیر نەچێ شوێنێکی شێدار بۆ دروستبوونی بەکتریا و گەشەی بەکتریا دروست دەکەین ئێمە بۆیە ئەبێ سەرەکەی کراوە بێ هەوای دەرەوە بەری کەوێ بۆی بەکتریا تێیا گەشە نەکات ئەبێ زۆر زۆر ئاگداری باشە. بنجا پەرداخەکەمان جیاکەینەوە یان لە شوێنێک تر هەڵیەگرین پێویستە فڵچەکان لەو سەرەکەی دانەخرێ چونکە مشکلەیەکی گەورەیە شوێنێکی شێدارە بۆی بەکتریا زیاتر گەشەی تێدا بکات ئەمە زۆر زۆر مشکلە دەسەکانت خۆش بێ دکتۆر زۆر سپاس باش بۆ بەخێر ئامادەبوونێ بێی بە سپاس هیوای بۆ ئەوەی کە زانیاریەکانت. هەموومان ڕێنمایەکانمان وەرگرتبێ ئەگەر فەرموو. شتێکیشم ماوە بە کوردی لە خدمەتم. ئەوەی کە مهم بوو باسی کەین دوو جار شۆردنی ددان ئەومان بیر نەچێ هەموو ڕۆژێک ئەبێ دوو جار ددانمان بشۆین و زایدەن یەک جاریش خێتی ددان بەکار بێنین دەزووی ددان. زۆر زۆر سپاس بۆ ئێوە. ئەزیەتمان بەخێربێی. سپاس سپاس بۆ بۆ ئێوە. دەستان خۆش بێت. زانیاریەکانت. دەستەکانت خۆش بێت.